توتور خواردنێکی بەتامە و وەرزی پێگەشتنیە و خواردنەش بە پێی ناوچەکان ئاڵوگۆڕی بەسەر دێت. لە وەرزی پاییزدا لە ناوچەی گەرمیان توتورک بە ڕێژەیەکی بەرچاو پێدەگات، وەک جووتێرانی گەرمیان باسی لێوە دەکەن. چنینی توتورک کەمێک زەحمەتە، بەڵام خواردنێکی مزر و بەلەزەتە. تا ئەم وەختە وەرزی ئەمەیە ئیستا لە هەموو پەلێک لەم پەلەشەیە لۆگەی ترشەیە لە زۆر شوێن هەیە لە وڵاتە ئەم تورکە. ئەم وەختە تێن ئەیکەینەوە و لێ خۆین و خەڵکیشتێ لێ خوا و لێ ئەبات و شتێکی خۆشە و تەندروستە و یەکەم جا دەرەجێ سەوزە دوای هوردە ئەبێت سوور ئەمجا بێ دەڕێژ بەربوو ئەم تورکە جامە بووە هەم بۆ هەنگ باشە بۆ خواردن باشە بۆ زەر نەخۆشیش باشە. بەڕاستی تۆڕک بەرێکە یعنی شتێکە هەم تایبەتە هەم سروشتێ و هەم خۆشیشە تامێکی زۆر زۆر خۆشی هەیە. لە بازارە شتێکە لەوانەیە کە لە بازاران بۆ فرۆشتن نیە نافرۆشتێ لەبەرەوەی بە حکمیەوەی دڕک و شتێکی پێوەیە کەم کەسە توانێت بیکاو ینی بۆی دەرێنێ کە بیفرۆشە. شارەزایکی بواری ڕۆگناسیش دەڵێت خواردنی توتورک بە سوودە بۆ لەشی مرۆڤ و بڕێکی زۆر ڤیتامین سی لە خۆ دەگرێت. ڕێژێکی زۆر باش ڤیتامین سیتیایە بۆ بەرگری لەشمان زۆر باشە، بۆ هەڵامەت زۆر باشە، بۆ ئیتیهاباتی گورچیلە زۆر سوودی هەم بەرەکەی هەم گەڵاکەی هەم ڕێگەکەی سوودی لێ وەرەگیرێ فشاری خوێن ڕێکەکات لەبەرەی میزیێنەرە بۆ گورچیلە زۆر باشە، بۆ بەردی گورچیلە بۆ ڕملی گورچیلە زۆر باشە، بۆ ئانەی کەم خوێنن زۆر باشە، بۆ ژنانی دووگیان و ئەو ژنانی شیر ئەدەن زۆر باشە، بۆ گەشەی مناڵانی زۆر باش لەبەرش ڕێژێکی زۆر دەوڵەمەندە بە ڤیتامینات لە سەروی هەمویانە ڤیتامین سی و بیتا کارۆتین و ئانەی تایە. توتورک جگەلەوەی دەخورێت لە ئەمان کاتدا وەک پەرژینیش بەکاردێت بە پێی توێژینەوەکان. ژیراوەی توتورک سوودبەخشە بۆ بیر و هۆشی مرۆڤ و بەڕادەیەکی زۆریش بیری مرۆڤ بەهێز دەکات. عومەر غەریب، کورسات نیوز، سنووری ناحیەتەکەی جەباری.